هر سبارت بم بابتا اثا راس خودشین واشنگتن لایها و کارمان کاو حسن کاو امکاتد باش بپی اقسانی که برپرسانی امریکا دیکن پیوندیشی زور باش یان هی لگل هرمی کردستانو همه هنجان هی و سپاسگزاری حکومتی هرمی کردستانن لا لیک دانوی سیاست مداران و هر وها لمیدیای امریکای دا ام پیوندی نیوان امریکا و حکومتی هرمی کردستان چون لیک دردریتو؟ بله اسلاو فرهاد بیگمان وەک بەرپرسانی ئەمریکی لە بۆنە گشتەکاندا بە ئاشکرا ڕاشکاوانە باز لە پەیوەندیە بەهێزەکانی ئەمریکا و حکوومەتی هەرێمی کوردستان دەکەن بە تایبەتی لە هەموو کۆبنە و کۆنفرانس و سیمینارێکدا هەمیشە باز لە خاڵی بەهێزی هۆکاری ئەم پەیوەندیە ئەوەیە کە لە ڕووی ئاسایش و سەقامگیری لە ناوچەکەدا کە یەکێکە لە کێشە هەرە گەورەکانی ئەمریکا لە هاوکێشەکانی ئەمریکا و بەرژەوەندەکانی ناوچەکەدا ئەوەیە کە سەقامگیری تیادا مسۆگەر بکرێت بە تایبەتی لە ڕووی تیرۆر و گروپە تیرۆریستەکان کە دزەنەکەن کە چالاکیان کەم بێتەوە متمانەیەک و پاڵپشتێکی زۆریان بۆ هەرمی کوردستانی متمانەیەکی زۆر بەهێزانی لەگەڵ دەزیەکانی ئاسایشی هەرێمی کوردستان هەمیشە بڕوایان وایە ئێمە ڕاستە زۆر جار لە بەردەمی کامێراکان بەرپرسانی ئەمریکی زۆر بە فەرمی هەموو قسەیەک ناکەن بەڵام سوپاسگوزاریەکە دەدرچێنن باسی دەکەن بەڵام ئەوەی کە ڕاستیە لە پشتی کامێراکانەوە زۆر جار کە ئێمە قسەیان لەگەڵەکەین باز دەوە دەکەن کە ئەم پەیوەندیە تا دێ ئەمریکا دەوێت بتەوتری بکات چونکە متمانە و پاڵپشتێکی تەواو بۆ هەرێمی کوردستان دەکات هەروەها پشتیشی زۆر بە هێزەکانی ئاسایش و دەستگاکانی ئاسایشی هەرێمی کوردستان ئەستورە بەتابەتی لە پاراستنی ئەو ناوچانەی کە کۆمەڵێک وڵات دیارە لە هاوکێشە سیاسیەکانی ناوچەکەدا دانیەوە لە ڕێگای چەند گرووپێکەوە دەستێوەردان بکەن من لێرە ئەو خاڵی ئەمڕۆ کە دەمێ باسی بکەم کە هەوڵێکە لە چڕکردنەوەی هەوڵەکانی حکوومەتی ئەمریکا دێت بۆ گوشار خستنێکی زیاتر بۆ سەر کۆماری ئیسلامی ئێران لە سزاکان و سزاکانی ئاوری گوشارەکان بێگومان ئەم هەواڵی ئەمڕۆی سەر بە تایبەت بە ئەم سێ سەرمایەداری کە دارایی و سەرمایە بۆ حزب الله پەیدا دەکەن بێگومان ئەمە دەچێتە چوارچەوەی ئەم هەوڵانە گرنگی وەڵامەکەی ئەوان سەبارەت بە ناوچەدا بڕێنراوەکان ناوچەکانی دەرەوەی ئیداری هەرمی کوردستان لەوەدا بوو کە بە شێوەیەکی ناڕاستەوخۆ ئەوە دەدرکێنن زۆربەی زۆری سیاسەتمەدارین ئەمریکی لە بۆنێتریش ئەوە دەدرکێن کە ئاگایان لە هەموو شتەکانە تەنانەت ئەو ڕاپۆرتانە هەر هی دەستگاکانی هەواڵگری خۆیانە لە ناوچانە کە چەند پێشێلکاریەک دەکرێت یاخود چ جۆرە دزەیەک دەکرێت بۆ لە ڕێگەی ناوچە دابڕێنراوەکانەوە تەنانەت بۆ سووریا و بۆ لوبنان کەمە بێگومان ئەوان ڕاستە بە ئاشکرا ناڵێن بە ئاشکرا هەمیشە لە ڕووی دیبلۆماسیەوە باس دەوە ناکەن کە دەیانەوێت بەڵام لە هەوڵی ئەوەدان کە بڕواشیان وایە کە هێزی پێشمەرگە تا هێزی پێشمەرگە بگەڕێتەوە ئەم ناوچانە ئەمنیەت و ئاسایشی ئەم ناوچانە سەقامگیرتر دەبێت هەروەها ناوچەکە بەگشتی سەقامگیر دەبێت پشتیان بە هێزی ئاسایشی هەرێمی کوردستان و هێزی پێشمەرگە زۆر ئەستوورە ئەمە لە بواری تریشەوە بێگومان وەکو ئەوەی کە هەمیشە کوردستان سوار هەواڵەکان دەگوازێتەوە لە ڕووی پەیوەندیەکانی نێوان ئەمریکا و هەرێمی کوردستان ئەمە بەگوتە و بە لێدوانەکانی بەرپرسانی ئەمریکی سیاسەتمەدارانی ئەمریکی شرۆڤەکاران و شارەزایانی ناوچەکە هەمیشە باز دەوە دەکەن لەگەڵ دروستبوونی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان ئەمریکا دەستەیەکی زۆر لە بەرنامە و پلانی هەیە چەند ڕێککەوتنێکی هەیە لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان لە ڕووی بیناسازی و لە ڕووی ئاوادانکردنەوە و لە ڕووی هەماهەنگی بازرگانی کە بە چڕیەکی زۆرەوە ئیتر ئەمریکا جارێک دەیەوێت لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان چالاکی ئەنجامدا پەیوەندی بێزگات بۆ سەقامگیری ناوچەکە و بۆ زیاتر برەودانی ناوچەکە بەڵێ هاوکارمان کاوە حەسەن ڕاستەوخۆ لە واشنگتۆنەوە لەگەڵمان بووی سوپاس بۆ زانیاری